دواکەوتنی مووچە وایکردووە بێکاری و بێبازاڕی بە تەواوەتی باڵ بەسەر بازاڕدا بکێشێت. ئێرە بازاڕی قەزای ڕەواندوزە، بەهۆی کەڵەکەبوونی قەرزەکان و ڕۆیشتنی کەلوپەلی زۆریان بە قەرز، کار گەیشتۆتە ئەوەی دوکانداران پارچەیەک کاغەز هەڵبواسن و بنووسن قەرزمان ڕاگرتووە یاخود بە هیچ شێوەیەک قەرزمان نییە. وەرە ڕۆژانە سەیری بازاڕ کە یانی بازاڕەکە چۆل چۆل ئەتو سێ سێ مانگە معاش ناتە ئەتو هەموو خەڵکت کردن موچە خۆر ئێستاش موچە نییە وەحزی بازاری زۆر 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 خراپە خەڵک دێت تەماشای ئەشیاکانەکە لە بازار حەزی لێ بکڕی بەس پارە نیە داوای قەرزیەکە ئێمەش ناتوانین بە قەرزیان دەینێ. وەڵاهی بازار سەتا نۆهەتی زۆر خراپە ئێستا وا دەبینی ئەوە بە چار ڕۆژی هێشتا پیاوەکم سەرف نەکردووە ما بڵێم بازار کۆر بازار لەوەندەی خراپتر نییە. بژێوی ژیانت لەسەر مەسەلەن موچە بی موچەکەش تاخیر ببی حەتمەن تاسیرت لێکات و تەڵەبەت هەیە لە ماڵێ پێ قەسر کە کابرا سێ ساڵ تەڵەبەی هێنا ئەوانە پێویستان بەوەی کە ڕۆژانە هەرچی بی منداڵە نازانی دەبی پێ سەد دینار هەزار دینار هەبی دێ بۆ مەکتەبێ کە نەشت بی چارەسەرە ئینسان ئیدی تاسیر لە بازاری کردیە لە بژێوی ژیانی خەڵکی کردی زۆر. ئەم دۆخە نالەبارە داراییە هۆکاری هەژاری هەرێم لە سامانی سروشتی و سەرچاوەی داهات نییە، هۆکارەکەی حوکمڕانانی شکستخواردوو و گەندەڵە کە ڕۆژ دوای ڕۆژ بارودۆخی هاوڵاتیان بەرەو خراپتر دەبەن. مەعقولە پاش 33 سال ئەتوو نەتوانی ملەتەک ملەتەکی بەڕێ ببەی کە ملەتی شەش ملیۆنی ئەدی ئەگەر شێست ملیۆن بان چ نەکرد باشە یەعنی سوال لە خۆ ناکەن تا کەنجی ئێستا موچە لە بەغدای هاتیە حکوومەتی هەرێم دەستی بەسەدا گرتی یەعنی مەعقولە شتی وانە یەعنی حکوومەتەک بی ئەگەر موچەی موچە خۆرانی پێ دابین نەکرێ حەقە بەڕاستی سەری خۆ هەڵگریت و بڕواتن واز لەو خەڵکەی بینی کاک. ئێستا بینی کە معاش تاخیرە بی ئێ بێگومان بازاریش ڕاوەستی یان ئەستا گەر بە نمونە ڕواندز بینینەوە نیوەی بازاری دوکانەکانی داخرا هەمووی لەسەر نووسرا بۆ کرێ ئەوە یەکێک لەو هۆکارانەیە کە موچە لە کاتی خۆی نییە و معاش و ئەوانە تاخیرە بی بازار نامینی کە بازاریش نەما دوکانداریش بە ناچاری بی دوکانەکەی دابخات و بێباکی دەسەڵات بەرامبەر بە خەڵک لە ئاستێکدایە تەنانەت گوێ و چاویان خراپی ژیان و گوزەرانیان نابینێت و نابیستێت، ساڵێکی دیکەشیان بە چەوساندنەوەی خەڵک و مووچەخۆران بەڕێکرد و لە کۆتایی ساڵیش هیوای ساڵێکی خۆش و بێکێشەمان بۆ دەخوازن، دواتریش کورد وتەنی هەمان تاس و هەمان حەمام دەبارە دەبێتەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای ڕواندز.